بەڵێ ئێمە وەکو کتێبخانەکانی گەرمیان ساڵانی پێشتر ئەو نووسەرانی یاخود ئەو کەسانی کە ئیشی وەرگێڕانیان نەکرد کتێبەکانیان یاخود ئیشی دەستیان نەهێنا بۆ ئێرە بۆ کتێبخانەکانی گەرمیان مەش دابەشمانە سەر کتێبخانەکانە کە حەوت کتێبخانەمانێ ساڵانی ڕابردوو باشتر، بەڵام ئەم ساڵ لەبەر ئەو قەیرانە داراییە هەم نووسەرەکان و هەم ئەوانەش کە ئیشی وەرگێڕەکەن زۆر زۆر بە کەمی ئیشەکانیان وەستاوە لەبەر ئەوەی ئەو قەیرانە داراییە لێ کردووە بۆیان چاپ نەکەن. ئەمە خاڵێ خاڵێکی تر ئەو زمانە بیانیانە بۆ نمونە زمانی ئینگلیزیە فەڕەنسیە زۆر بە تاکوتەنها زۆر بە کەمی ئەو نووسەرانە کە ئاشنای زبانەکانی ترن زۆر کەمن. ئەوانەیە کە لە دەرۆ تێنۆ بۆ کورسان ئەگەر بتوانن لە ساڵەکە کتێبێ دوان، بەڵام ئێستاش زۆر کەمی کرۆ زۆر بە کەمی ئەمساڵ ئەوە 2500 خەرکە تاوا بێ من یەک دوو کتێبی وەرگێڕا گەیشتۆ دەستمان زۆر بکەین، بەڵام ساڵی ڕابردوو زۆر زۆر کتێب هاتووەتە بەردەستمان بۆ کتێبخانەکانی گەرمیان بە وەرگێڕاوی.